لە ئامادەی تەواودان بۆ بەرپەرزانەوەی هەر پەلەمارێکی داعش. فەرماندەی ژووری ئۆپراسیۆنەکانی باشووری کەرکووک ڕایگەیاند بە پێی ئەو زانیارانی دەستیان کەوتووە فڕۆکەکانی هاوپەیمانان هێرشێکی چڕیان کردووەتە سەر کۆگایەکی تورستان لە گوندی شەغەل عید سنووری قەزای حەویجە کە لە هەمانکاتدا بارەگای مشق و ڕاهێنانی تورستان بووە لە ئاکامدا زەرەر و زیانی زۆر بەر تیرۆستان کەوتووە وتچی ئەو هێرشە تەواوی سەربازگەکەی خابوور کردووە زیاتر لە 57 تیرۆست کوژراون و جگە لەوەی 1500 پارچەچێکی جۆراوجۆر لەو هێرشەدا لەناوچوون فڕۆکەکانی هاوپەیمانی نێودەوڵەتی هێرشێکی چڕیان کردووە سەر گوندێک بە ناوی شەغاڵ عید لە 10 کیلۆمەتر لە ڕۆژهەڵاتی ڕیاز کە ئەو گوندە خەڵکی تیا نەبووە تەنها مەعسکرێکی تەدریبی تیا بووە لەناو خاباتێکایە ئەو مەعسکرە تەدریبیە لە بیدای هاتنی داشەوە ئەو شوێنە شوێنی مەرکەزی تەدریبیانە لەو مەرکەز تەدریبی داوە زۆر بە شێوەیەکی چڕوپەڕ بە پێی مەعلوماتی ئێمە 57 جەنازە لەوێ گوازراوەتەوە ناو هاویجە و بێ ئەوەی دەیان برینداریشیان هەیە لەناو مەرکەز تەدریبیە مجموعەیەک تەقەمەنی هەبووە کە هەندێک قسە لەسەر 1500 پارچەچەکەکە هەندێک قسە لەسەر کەمترەکە لەو ژمارەیە سوتاوەوە لەگەر هەموو تەقەمەنیەکانی تەقیوەتەوە تاوەکو و تۆزی پێشستاش بە پێی هەواڵەکان دەنگی تەقینەوەی ئەو شوێنە هەر بستراوە وەستا ڕەسوول ئاماژەی بۆ ئەوەش کرد کە چاودێری وردی جموجۆڵی تیرۆستان دەکەن و ئامادەن بەرپەرچی هەر هێرش و پەلامارێکی تیرۆستی بۆ سەر هێزی پێشمەرگە بدەنەوە هێزی پێشمەرگەش لەوپەڕی ورە بەرزیدایە بۆ تێکشکاندنی تیرۆستان و پوچەڵکردنەوەی پلانە گڵاوەکانیان هاوکات وتی هاتنی سەرکردەکان و بەسەرکردنەوەی محورەکان هێندەی دیکە هێزی پێشمەرگە سوورتر دەکات بۆ داکۆچیکردن لە کەرکووک و پاراستنی هەموو پێکاتەکان ئێمە لە هەموو حاڵاتێکە هێزی پێشمەرگەی کوردستان لە ئامادە باشیایە وەکو بینیتان لە شەوی 5/6 هێرشێکی زۆر گەورەکرایە سەر مەحوەری 4 کە هێزی پێشمەرگەی کوردستان لە ئامادە باشیدا بوو بۆ توانی بەرپەرچی باتەوە ئەگەر لە ئامادە باشی نەبووە بۆ خۆتان نەزانن کاریسێکی گەورە ڕووی دەدا هێزی پێشمەرگەی کوردستان هەموو ئامادە باشیەکانی کردووە و هەر ئەمڕۆش لە کۆبوونەوەکە تاکید کراوەتەوە لەسەر ئەوەی کە زیاتر ئێمە پێویستیمان بە خۆقایمکردن هەیە پێویستیمان بۆ پێداویستیانە هەیە کە بۆ ئیستحکاماتی ئاسکەری پێویستە هاتنی کاک کۆسرەت هەمیشە مانەوێتێکی گەورەیە بوون و وجودی کاک جەعفەر بە تایبەتی لە شەوی شەڕە گەورەیە و هوجمەیە هەم کاک شێخ جەعفەر و هەم بەندە و فەرماندەکانی ترش هەمومان لە مەیدانی شەڕەکە بووین بەڵێ هێزی پێشمەرگەی کوردستان کە هەرچ کاتێک مەسئولێک لە پرساوێکی خۆیان دەچێتە ناو سەنگەرەکان و بە تاکید ورەیان زیاتر بەرز دەبێتەوە لە ماوەی ڕابردوودا لە قەزای حەویجە کۆگایەکی دیکەی تیرۆستان لەلایەن هێزەکانی هاوپەیمانان تەقێنرایەوە کە تایبەت بوو بە بمڕشکردنی ئۆتۆمبیل و زیانی گەورە بەر تیرۆستان کەوت هێزەکانی پێشمەرگەی کوردستانیش هەموو کات لە ئامادە باشیدان بۆ هەر ئەگەرێک و بەرگری کردن لە خاچی پیرۆزی کوردستان تای حاجی عەبدوڵا کەناڵی ئاسمانی کەرکووک لە دووەم ڕۆژی کۆبنەوەی ئەنجومەنی ڕێکخراوی سۆسیالس ئینتەرناسیۆنال کە لە بارگای نەتەوە یەکگرتوەکان لە نیویۆرک بەرەوەچوو زادیا